بۆ گەشتن بە خولی یانە پلەیەکەکانی کوردستان کێبڕکێ چارەنووسازەکان لە خولی یانە پلەدۆکان بەردەوامی هەیە لە یاریەکی چارەنووساز و هەستیاردا یانەی وەرزشی خانەقین لە نێو خاکەکەی و هاندەرەکەیدا میوانداری یانەی وەرزشی دۆکانی کرد لە سەرەتای دەستپێکردنی یاریەکەوە تا کۆتایی یاریەکە هەردوویانە ئاستێکی مامناوەندیان پێشکەش کرد هەرچەندە هەردوویانە چەند جارێک هێرشیان کردە سەر گۆڵی یەکتر بەڵام کۆی هێرشەکان بێئەنجام بوون بۆ یەکلاکردنەوەی ئەنجامی یاریەکە و سەرکەوتنیان بۆ قۆناغێکی تری خولی یانە پلە دۆکانی کوردستان دۆکان و خانەقین پەنایان بردە بەر لێدانی یەکلاکەرەوە بە لێهاتووی گۆڵپارێزی یانەی دۆکان دۆکان توانی سەرکەوێ بەسەر خانەقیندا و خۆی نزیک بکاتەوە لە قۆناغیەکی تر بۆ گەشتن بە یاریزی یانە پلایەکەکانی کوردستان ئەم یاریە بەرینەوە سەرکەوتوو بین بەسەر یانی خانەقین توانیمان بە یەکدانی یەکلاکەرەوە توانیمان ئەو یاریە بەرینەوە ئەم ماندووبوونەی کە دوسێ سەعات لەناو سەیارەدا بووین توانیمان ئەمڕۆ یاریە بەرینەوە سەرکەوتوو بین بەرامبەرەوان زۆر سپاسی دەستەی نادی دوکانەکەم بەڕاستی ئەرک و ماندووبوونێکی زۆریان لەگەڵمان کێشا بەتایبەتی یانەی وەرشی شێروانە کە توانی بوویان جێگاو ڕێگایەکی باشمان بۆ دابینکەن زۆر سپاسیان ئەەکەین بەڕاستی ئێمە ئامانجی سەرەکیمان بوو کە لەم یاریە بینەوە ئەمە گرنگترین یاری بووبوو ئێمە کە لە دەرەوەی یاریگای خۆمان بوو بەڕاستی ئینشەڵا یاریەکان تر بە پلانی دەدێنەوە بۆ پلەیە هەوڵ دەدەین بەڵێ بەرامبەر شەقڵاوە لە یاریگای خۆمان دەکرێت بەڕاستی یاریەکە یاریەکی زۆر حساس بوو بۆ هەردووک تیمەکەت فەریقی دۆکان ئەم ساڵ بەڕاستی شانسی هەبوو لە ئینی جەزاعات یاریەکەیان برد بەرەو جەزاعات تەعادل تا بگەیتە جەزاعات ئەو توانیان بەو ئاستە بگەیەن جەزاعاتی بیبەنەوە ئینجا ئێمە لە یاریگای خۆمانە بەڕاستی فەریقەکەمان ئەم ساڵ هەمووی خۆبەخش بووە حەوت مانگە عدا دەکەن ئیتر فرسەتی زۆرمان بۆ هات استقلالیان نەکردووە یاریزانە استقلالیان نەکرد بە ئەو کاریەوەکێ شانسمان نەبوو لە جەزاعات یاریەکەمان دەوان دۆکان بمبردنەوەی لە یانەی خانەقین پەیامێکی ئاراستەی ئەو یانانە کرد کە لە کۆتایی ئەم قۆناغە چارەنووسازەی خولی یانە پلە دۆکانی کوردستاندا ڕوبەڕووی دەبنەوە پەیامەکەش بریتێلەوەی لە خانەقینەوە بە سەرکەوتن دەستمان کرد گرنگ نییە لە دەرەوە یا لەنەوەوە یاریگاکەینی خۆمان یاری بکەین گرنگ ئەوەیە دەستمان بەسەرکەوتن کردووە و بەسەرکەوتنیش بە خولی یانە پلەیەکەکانی کوردستان دەگەین نیزام شبیب کەناڵی ڕێگا قەزای خانەقین